بەڕاستی ئەم پشوانە و ئەم ماوانە کە دەبێتە هۆی دابڕاندنی خوێندکاران لە خوێندگەدا، دەبێتە هۆی کە خوێندکاران نائومێدیەکیان پێوە دیار بێت و هیچ تاقەتێکی سەعیان نەمێنێ و بێزار ببن، لەبەرئەوەی کە خوێندکاران لە ساڵێکدا ئەتوانن هەوڵ بدەن و لەگەڵ مامۆستاکانیاندا تێبکۆشن تاوەکو ساڵیان تێپەڕێنن و بگەن بە ساڵەکانی تر، بەڵام ئەم پشوانە هەمووی دەبێتە هۆی ئەوەی کە خوێندکاران نائومێد بن تاوەکو تر نەتوان سەعی بکەن و مامۆستاکان نەتوان هاوکاریان بکەن لە ڕووی خوێندنەوە. ئەمە هەمووی لە زێری خوێندکارانە، چونکە هەموو ئەم کێشانە کە دروست ئەبێ لە کۆمەڵگایەوە ئەبێتە هۆی پشوویەکی چەند ماوەیەکی درێژ لە ناو کۆمەڵگای، هەمووی زێرە لە خوێندن و خوێندکار، چونکە خوێندکار لە ئەوە ئیجباریە کە لە قوتابخانە دەرس بخوێنێ، بەڵام کە بە تەنیا لە ماڵەوە بوو هیچ ئیجبارێکی لەسەر نامێنێ و دەرس بخوێنێ، بۆیە ئەمە زێرێکی جگەر لە حەد زۆرە لە ڕادەیەکە کە ئیتر خوێندکاران نائومێد دەبن و ئەو هەست دەکەن کە ئەو ساڵان ئەفەوتێ، لەبەرئەوەی و هیچ کەسێکیش لە کۆمەڵگایە بڕیار لەوە ئەوە نادات کە بزانێت خوێندکاران چیان لێ بەسەریەت لەمەدا و بگرە هەر بە شتێکی ئاساییشی ئەزانن لەم کاتدا. بڕیارەکانی وەزارەتی پەروەردە هەنێکیان لەگەڵ لە بەرژەوەندی خوێندکارانن، بەڵام هەنێکیان هیچ بڕوام نییە کە بەرژەوەندی خوێندکارانن، بۆ نموونە ئەوەی کە دەڵێ هیچ بابەتێک داخڵ نابێ گەر نەخوێنرێ، ئەوە بەڕاستی بڕیارێکی باشە و دڵخۆشکەرە، بەڵام هەنێک بڕیاری تر هەیە بۆ نموونە کە دەڵێت ئەگەر تا دووی پێنج دەوام ئاسایی نەبێتەوە دەبێتە خوێندنی ئەلیکترۆنی. بڕیارێ بدرێت کە بەرژەوەندی خوێندکاران ئەبێت تاوەکو خوێندکاران وزەیان بێتەوە بەر و ئومێدیان هەبێت دڵخۆشکەر بن، بەڕاستی ئەبێت بڕیارێک هەبێت کە یەکلاکەرەوە بێت و خوێندکاران ئیتر بچنەوە بۆ خوێندنگاکان لە بارێکی ئاساییە تاوەکو هیچ ساڵێک بە زێر نەدرێت و ئێمەش داهاتوومان نەفەوتێت. بەڵێ وەڵایی پرۆسەی خوێندن زۆر بەداخەوە لەم ماوەیەدا بە شێوەیەکی زۆر زۆر خراپ ڕوا بە تایبەتی ئەم چەند ساڵەی پێشووتر. هەتاوەکو من بیرم یە لەم چەند ساڵی پێشووترە کە جومعان دەرسی ئیزافیە خوێنرایان بە تایبەتی لەم کاتەیە و ئەمەش زەرەرێکی زۆر گەورە لە خوێندکارانە لە لایەنی مەعریفیەوە بە تایبەتی و هەم لە لایەنی ئەکتیڤیشیانەوە بۆ نمونە خوێندکاران تا ماوەیەک دەوامەکان عوتڵەیەکی تێیەکەوێت دەوامەکان عوتڵەیەکی تێیەکەوێت بە شێوەیەک وای لێ کە تاقەتی خوێندنیان نامێنێ. ئەمما لە لایەنی زانیاریشەوە بۆ نموونە حەتاوەکو ئەگەر حاڵەتێکی وا بێتە پێشەوە خوا نەخواستە ئەم ڤایرۆسە درێژە بکێشێت و بەردەوام بێ لە باشترین حاڵەتەکان ئەگەر تەلەبەکان دەرچن بۆ پۆلێکی تر بەبێ ئەوەی کە قۆناغەکەی خۆیان تاوکەن یعنی بە شێوەیەکی ناکامڵ ڕۆشتون مەنهەجەکەیان تاو نەکردو لە ڕووی زانیاریەوە کامڵ نین و بەڕاستی لەم چەند ساڵی ئێستاکە تیاشی و چەند ساڵی ڕابردووش پرۆسی خوێن زەرێکی زۆر گەورەی پێکەوتووە. کەمتەرخەمی بەلایەنی یەکەمەوە ئەتوانین بڵێین خەتاکە بۆ حکومەت دەگەڕێتەوە هەتاکو یانی قسەکەی تۆشە مامۆستاکان ناهەقیان نییە چونکە هەتاوەکو ئێستاوەنی من ئاگادارم ئەوە بۆ 4-5 مانگ ڕە کە مامۆستا معاشیش وەرنەگرتووە یانی بەڕاستی خەلەلەکە لە لایەنی سەرەوەیە لە سەرەوە کەمتەرخەمیەکی زۆر هەیە هەتاوەکو وای کردووە کە مامۆستاکان بێزار بن تەلەبەکان بێزار بن ئیتر پرۆسەی خوێند بەداخەوە بەو شێوەی لێ هاتوو. بەتایبەتی لە زانکۆکانیشا لە هەموو شوێنەکان بەتایبەتی پرۆسەی خوێندن یعنی شتێکی وای لێ هاتووە کە بەهای نەماوە یعنی پرۆسەی خوێندن تەنها وەکو ئەڵێن حیبر علی الورق تەنها شەهادەیەکە نووسینێکەوە تاو ئەژینا لە لایەنی مەعریفیەوە یعنی وەکو پێگەشتن و پەروەردەکردنێک هیچ بەهایەکی نەما و بەداخەوە بێ قیمەت کەوتووە. خوێندن یەکێکە لەو چاڵانەی کەوتۆتە کۆمەڵگای ئێمە یانی هەر یەک چاڵ نییە بڵێن تۆ ئەم چاڵە پڕەکەینەوە تر چاڵەکانی کە یانی کێشەی کۆمەڵگای ئێمە وەکو خانووێک وایە کە درزی زۆر زۆر گەورەی تایە شەبەقی زۆر زۆر گەورەی تایە یانی ئاستەمکردنە ژیان لەو خانووە لەبەرەوە ینی چاکردن بە تەنیا بۆ ئەوەی کە ناوی پەروەردە و فێرکردن هەر بۆ ئەوە نابێ ئەبێت تۆ بواری سیاسی چاکەی لایەنی پەروەردەی ئەخلاقی کۆمەڵگاکە چاکەیت ینی هەمووی لایەنی ئابووری چاکە ینی هەر ئەوە نییە بەڕای من ئەوەی کە چارەسەر ئەبێ ئەو خانووە لە بنەوە بڕوخێنرێ و تازە دروستکرێتەوە چونکە ژیانی تیا ناکرێت ینی یەک یەک شتی نەماوە من تۆ بین بڵین با دەستی بینی ئەم لای دەستینێ نەڕزێ بە دەستمانەوە نەکەوێتە خوارەوە ینی هەموو بوارەکان وای خۆ ئەمە هەمومان ژیانەکەین لەم کۆمەڵگایە زانین کێشەکان چۆن کێشەکان زۆر زۆر لەوە قوڵترە هەر پەیوەندی بە پەروەردە و فێرکردن و مەکتەب و خوێندنگا و زانکۆ هەبێ یعنی هەموو هینەکان پێویستیان بە سەر لە نوێ بنیادنانەوەیە. خۆی ڕاستەکەی ئەو مەسەلەی زۆربوونی پشوو یان ینی دروستکردنی سەبەبێک بۆی ببێتە هۆی ئەوەی کە مەسەن عوتڵە زۆر بێ پشوو زۆر بێ لە ماوەی خوێندنا سەبەبەکەی بۆ گەرێتەوە دەسەڵات بە کورتی موختەسەری ئەوێ کۆمەڵە ئینسانی دولەرو جەماعەت و بەڕێزان گەمژە، بێ ئەقڵ، بێ ماریفەت، تەنانەت دولەرو جەماعەت بێ ئەخلاقیش بەرهەم بێ. یانی تۆ گەر ئینسان پەروەردە نەکەی چی لێ دەرەچێ؟ یانی ئەوە شتێک نییە بڵێین ئەمە بە ئەنقەست نەبێ. ڕاستەکەی بە ئەنقەستە چونکە نمونە زۆرە مەسەن تۆ هەموومانەزانین کێشەی هەرێمی باشوور ئەوە نییە کە مووچە نییە یان پارە نییە ڕاستەکەی پارە هەیە بەڵام لە دەستێکایە ئەمین نییە ئەبرێت کاتێک ئەوەشە بێت خەڵکیش مافی خۆیەتی ڕاستەکەی من وەک مامۆسای خەڵکی کە وەکو فەرمانبەرێک خەڵکی کە وەکو دکتۆرێک مافی خۆیەتی لەسەر مافی خۆی ناڕەزایی دەربرێ و بایکۆتی دەوام بکە یعنی کێشەکەەوەی دەسەڵات بە ئەنقەست ئەیەوێت کۆمەڵگا تێک با پەروەردەی کۆمەڵگا تێک با تێکیشی یاوە یعنی بۆ نمونە ئێستا تەلەبەیەکی دەرچووی دوانزەی ئامادەیی تەحەداکەم ئەگە بتوانێ ئایفۆرێک بنووسێ لەسەر نیشتیمان لەسەر دایک لەسەر پەیوەندی نێوان خۆی و باوکی یعنی گەشتوە بۆی کە ئینسانێک دوانزە ساڵ تۆ لە سیستەمێکا پەروەردەی کەی پێی بڵیتەوە نەتوانێت لاپەرێکە بۆ بنووسێ ئەوەی کە خۆمان جاران پێمانە و داڕشتنیە بنووسێ لەسەر دایک لەسەر نیشتیمان ئەبێ چۆن ئینسانێ بێ یانی ئەم بە ئەنقەست واکرێ زۆربوونی ئەو پشوانە مەبەست لێ ئەوەیە کە کۆمەڵی خەڵک گەنجەکان بە تایبەت کە ئێمە سەروکارمان لەگەڵ گەنجای بێ ئینتیما بێت دابرێت لە چاندی کوردی لە کللتوری کوردی ینی هیچ ڕەبتێکی نەمێنێ بە وڵاتەوە یانی مەبەستەکان ئەوە یانی ئەوە بە سیستەماتیکەوە کرێ ئەوە شتێک نییە ڕاستیەکەی هەر ئاوا بێت. ئەو مەسەلەی خوێندنی هینا بۆ هەنێ قۆناغ ڕەنگە دەست بە ینی بۆ هەنێ قۆناغ مەسەن کەس خوێندکارێکێ لە قۆناغی خوێندنی باڵایە ڕەنگە بۆ ئەو بشێت خوێندنی ئەلکترۆنی یان کەسێک بێت لە دوا قۆناغەکانی زانکۆیا بێ ڕەنگە ئەویش بۆی بشێ بەڵام بۆ ئەو قۆناغەی مەسەلەن بنەڕەتییە، ناوەندییە یان بڵێین یەک تا نۆیە یان لە حەوت تا نۆیە یان لە دە بۆ دوانزە لەم قۆناغانە ڕاستەکەیەوە بە هیچ شێوەیەک ناتوانێت جێبەجێ بکرێت ینی بەشێکی لەوەی کە ئەمە تۆ کۆنتترۆل نامێن ینی هەموو مامۆسایەک پێویستی بە کۆنترۆڵکردنی پۆلەکەی دوای ئەوە ئینسان هەمومان تێگەین پەیوەندی پەروەردە و فێرکردن پەیوەندیکی ڕاستەخۆ بێ ینی کە ئەو کەسی کە تۆ تەوێ شتێکی پێ بگەێنی مەسەەن بە زنوویەتی لە بەردەم تا بێ ڕاستە بەم تەکنەلۆژیاشە ڕەنگە شتێ بکرێ بەڵام بۆ ئەو قۆناغە ناکرێت چونکە بەشێکی زۆر جار ئێمە وەکو مامۆسایەک مەسە نەسیحەتی تەلەبێکی جاری وایە خۆی مە هەر ناچینەوە دەرسەی کە پێمان وتراوە ئەو دەرسە بە تەلەبە بڵێی. جاری وایە مەسەن باسی بۆنەیەکی نیشتیمانیەکەی، باسی ڕووداوێکی کۆمەڵگاکەی. جاری وایە تەلەبەکە کێشەیەکی هەیە تۆ بۆی حەلەکەی. خۆ ئەمە هەر ئەوە نییە مەسەن پەیوەندی مامۆسا و تەلەبە هەر ئەوە نییە ئێمە بچینە شوێنێکەوە دەرسێ پێ بڵین یەک و یەک دووە کات و خەلاس و برای ئەمە یانی شتەکە لەوە قوڵترە پەیوەندی نێوان مامۆسا و تەلەبە. جا ئەوەیە یانی ئەمە مەسەلەکە هیچ پەیوەندی بە خوێندنی ئەلکترۆنی و شتەوە نییە پەیوەندیە پینەکردنە یانی ئەیەوێت بەشێکی زۆری وەک ساڵانی کە پاڵی پێونرێت و تەواو.